ڤایرۆسی کۆرۆنا زۆر بەخێرایی بڵاو دەبێتەوە تاوکو ئێستا زیاتر لە 93,000 کەسی نەخۆش خستووە و هەروەها 3,000 کەسیش بەهۆیەوە گیانیان لەدەستداوە. مەرج نییە هەر کەسێک کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بێت بێگومان بەهۆیەوە گیان لەدەست بدات، بەڵام بەشێکی خەڵکی زیاتر لە مەترسی توش بوونن و ئەگەر تووشی ڤایرۆسەکە بن دۆخی تەندروستیان لەوانەیە ناجێگیر بێت و لەوانەشە لە کۆتاییدا بەهۆیەوە گیان لەدەست بدەن. لەم ڤیدیۆڵەدا پێتان دەڵێن کە کێن ئەوانەی زیاتر لە مەترسی توش بوونن. ئەگەر بەراوردێک بکەین لە نێوان گەنجان و بەساڵە چوان، بێگومان داتاکان دەری دەخەن کە 87 توش بووانی ڤایرۆسی کۆرۆنا تەمەنیان لە نێوان 30 بۆ 79 ساڵانە، واتە ئەو کەسانەی کە زیاتر تووشی ڤایرۆسەکە بوونە و دۆخی تەندروستیان ناجێگیر بووە ئەو کەسانە بوونە کە تەمەنیان 30 بۆ 79 ساڵان بووە، یاخود ئەوانەی کە تەمەنیان سەر و 65 ساڵانە، کەواتە ئەمە بەدواداچوونی پزیشکانە بۆ ئەو توشبوانەی کە تووشی ڤایرۆسەکە بوونە. 108.1 توشبوانی ڤایرۆسی کۆڤید-19 تەمەنیان لە نێوان 20 بۆ 30 ساڵانە، کەواتە وەک دەبینین ڤایرۆسی کۆڤید-19 تەنیا تووشی بەساڵە چوان نابێت، تووشی هەموو تەمەنێک دەبێت، بەڵام ئیدی ڕێژەکەی جیاوازە بەگوێرەی ئەو تەمەنەی کە تووشی دەبێت. ئەمە بەراوردی نێوان تەمەن بوو، چکە ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێت توشبوون و مردن بەهۆی ڤایرۆسی کۆڤید-19 یان ڤایرۆسی کۆرۆنا بەگوێرەی تەمەن، بەگوێرەی ڕەگەزیش دەگۆڕدرێت، بەو پێیەیە کە ئەو پزیشکانەی کە بەدواداچوونیان بۆ توشبوانی ڤایرۆسەکە کردووە دەڵێن کە پیاوان زۆرتر تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبن، واتە 158 توشبوان پیاوانن، 142 توشبوانی ڤایرۆسی کۆرۆنا خانمانن، کەواتە بە پێی ڕەگەز دەگۆڕدرێت. هەروەها پزیشکان پێمان دەڵێن کە پیاوان زۆرتر بەهۆی ڤایرۆسەکەەوە گیان لەدەست دەدەن، واتە 102.8 پیاوانی توشبوو بەهۆی ڤایرۆسەکە مردوون. ئەمە لە کاتێکدایە کە ئەو خانمانەی بەهۆی ڤایرۆسەکەەوە گیانیان لەدەستداوە 101.7 بووە. بە پێی دۆخی تەندروستی کەسەکەش دەگۆڕدرێت، بۆ نمونە ئەگەر کەسێک نەخۆش بێت، نەخۆشیەکی درێژخایەنی هەبێت، بۆ نمونە شەکرا، نەخۆشیەکی دڵ، شێرپەنجە یان نەخۆشیەکی کۆئەندامی هەناسەی هەبێت، ئەوانە سەختتر تووشی ڤایرۆسەکە دەبن، لەوانەشە بەهۆیەوە گیان لەدەست بدەن. بەڵام ئەگەر کەسێک هیچ نەخۆشیەکی نەبێت، کەسێکی تەندروست و ساغ بێت، ئەوە مەترسی مردنی بە ڤایرۆسی کۆرۆنا کەمتر دەبێت، وەک ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێت کە 108 ئەوانە لەوانەیە نیشانەکان زۆر بە سووکی بگرن و تەنانەت دۆخی تەندروستیشیان جێگیر بێت.